بانگم بکە ئەگەر ڕۆژێک ویستت بگریت بانگم بکە کە بێم بەڵێنت نادەمێ گریانت لێ بکەم بە پێکەنین وەلێ دەتوانم لەگەڵت بگریێم. ڕۆژێک ئەگەر کەوتە سەرت کە دوور بڕۆیت بانگم بکە کە بێم بەڵێنت نادەمێ کە بە مانەوە قایلت بکەم وەلێ دەتوانم لەگەڵت بێم ئەگەر خەم هەڵی پێچایت ڕۆژێک ڕۆژێک کە نەتویست دەنگی کەس ببیستیت بانگم بکە کە بێم بەڵێنی هاتنت دەدەمێ دێم و بەڵێنیش دەدەم کە بێدەنگ بم. بەڵام ڕۆژێک ئەگەر بانگت کردم و دەنگم نەبوو، خۆت مەگنخێنە و خێرا بەرەو من وەرە. ئەوە ساتێ دەبێ کە من یەجگار زۆر تۆم پێویست دەبێت.